پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ قد افلح من اسلم ورزق كفاه وقنع الله بما آتاه. واتە ئەفەرمێ یەکێک سەرفرازە لە دنیا و لە قیامەتە، بردنەوەیە، بردوێتەوە، فائیزە. واتە ئەوەی کە مسلمانە، ئەسلەمە یعنی مسلمانە، و کە مسلمانش بوو دوای ئەوە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سڵات وەسەلام ڕزق و ڕۆزی خوای گەورە ئەیدا پێی، بەو ڕزق و ڕۆزیەش قەناعەتێکی بۆ دروست ئەکا. ئیسلامەکە وای لێ ئەکا ڕزق و ڕۆزی بداتێ و پاشانش قەناعەتەکەشی بۆ دروست کە. ئەم سێ سیفەتە جوانە هەیە ئینسان بتوانێ. یەکەمی الحەمدللە مسلمانین، سوپاسی خوایەوێ. دووەمیان سوپاس بۆ خوا، خوای گەورە ڕزقێکی داوین هەموومان، دیارە خوای گەورە خۆی چاکی لێ ئەزانێ. سێیەمیانش ئەبێ قەناعەتمان هەبێ بەوەی کە خوای گەورە دایە پێمان. خوای گەورە ڕەحمان لێ بکا و فەرموو بانێژەکانمان بکەیت.